برای بەڕێز و خۆشەویستم کاک فەراسیتێکی هونەرمەندە ئەویش ئێوارەیەک سیارەکەم فرۆشت بوو لەبەردەمی بازاڕەکەی وەسا بوو مناڵەکەم لە خەسخانەی مناڵان بوو هاو جاو لە شەریکەوە چارەکننیوێکی تایەوە پێویست ناکە هەر خۆی وایە وتیەوە بۆ کوێچی وتمەڵا بە پێسەرەکەەوە مەچم بۆ خەسخانەی مناڵان وتی بەزانتی خوا خۆمەی گەێنم وەمزانی لێکززی پێ سەیرەکەم یەک ماتۆڕی لەسەر شۆسەکە دانابوو ئێوارە بوو ئاوا هات دوای بانگی شێو بانگە فەرمێ وتم فەرە پیاوی چابەکورە من هەر ناوێرم کواتێت بە دیوارە هەڵی ژێڕم وەڵا لە دوایەوە سەرکەوتم کاکە لانسی وەرگر شانسی من هەتا لای حەریقەکە سیارە نەبوو خواوەکی لە کاک بوران ئەوە نەم خۆشی بوو یەک زرمە هاو ڕێککەوتمە سەر سەقفی سیارەیەک لەسەر سەقفەکەیەوە بۆ بۆنی دەکەیت هەر بەرامبەری خەسخانەی عەلی کەمال منیش کە ئاوا سەیرم کرد سایقەکە ئافرەتێ بوو ئابەسا کە سەیری منی کرد ئاوای کرد ڕێک لەسەر بۆنی دەکە دابەزیم یەک دەنە خۆم تێک نەیە بۆ ئەو بەرەوە بۆ لای خەسخانەی عەلی کەمال و بۆ لای دیوارەکە کە چوومە لای دیوارەکە هایتر لە تەریقیا کاکە نەمەزانی چی بکەم ئاوام کردوتم باو کەڕۆ هەر چوار پەلم هەر وێران بووم هەموو گیانم شکا بوو تێگەی ئاگام لێ بوو لە سوچی دیوارەکەەوە سەیرمە کرد ئافرەتەکەی و کاکە گیان جەنازەکە کووە فەرەژەی و جەنازەی چی ئەیوتی کاکە سەلامێ درا بەم سیارەی من هەر خۆم بووم کەسم لەگەڵا نەبووە خواوەکی لە لەبریەوەی کە بچم بۆ لای مناڵەکەم ڕێک خۆم کرد بە تەواریەکەی وتم ئادەی بابێ باوکم لە گەچم گرن ئەوە ڕێز و حورمەتم هەیە بۆ کاک فەرادەرد و چاوی ماجەکە